دەستەکانە خۆش بێت زۆر سپاس جا تۆ ئەجێنی من هەرە چوون بۆ گۆرانیە لە نیوەیان بینی ئەو نییە تۆ زانیم کام گۆرانی بوو سڵاو بوچی ئێوارە وەکی ئێوارە هەرەوەڵا ئەی دەستەکانە خۆش بێت زۆر بەخێر بێ کاکەنالی وەکو ژەنیارێکم بڕ لامانی چەند پارچە میزیکێکمان پێشکەشەکەی سپاس بۆ ئامادەبوونێ زۆر بەخێر بێ لەگەڵ ژەنینی پیانۆکە و بە سەحرموت یەکسەر تۆزێک دڵگرام بووین بیری ستۆدیۆکەمانەکە ماستا هەردەمێکە ئێمە پیانێکی زۆر گەوری جوانمان هەیە شەڵڵا لە ئایندەیەکی نزیکە بە ستۆدیۆیەکی نوێترەوە بەبینەرەکانمان شادەبین چەندین گەنجی بەڕێزی وەکو تۆ چەندین ژەنیاری بەتوانە هاتون دێ پارچە میزیکیان پێشکەش دووبارە سپاس زۆر بەخێر بێت سپاس مامەدەبوون خوێنکاریت بەڕێزت ئارە وەڵا خوێنکاری پێماگە و نەرە جوانەکانم باشە خۆناغی چەنی سوارم هەل لە خۆناغیەکەمەوە بە ئامێری پیانۆ دەست هەر بە پیانۆ دەست پێکەوە حەزی میوزیکی چۆن بوو پێش پەیمانگا خولت وەڵی کاکە سەرکۆ من سەرەتا پێش پەیمانگا شەر خەریک بووم ئەتر بۆی پەری پێبەم خەریک بوونەکە چۆن بوو خولی تایبەتە بینی وەڵی بەتەکیت بەڵێ ئەیتر بۆی پەری پێوە شتەوت مچمە پەیمانگا جا ئەم ئاشنابوونەکە چۆن بوو لە ئاشنابوونەکە بۆ پیانۆ بۆ وەڵای من هەر لە مناڵێەوە خولەی ئامێری پیانۆم هەبووە ئارە وەڵایتر بۆ منە لە ماڵا کەس ئەیژەنی لە ڤیدیۆ وەڵای چواردەورەکەم ئەها ئیتر هاوڕێ و دۆستەوانە میوزیک ژەنوانە ئیتر حەزە بۆ دروستە بێ باشە من هەمیشە سەحات پرسیارێکەکەین پەیمانگای هونەرە جوانەکان پەیمانگایەکە کاتوانین بڵێ وەکو ناوەندێکی ئەکادمی هونەری کە خزمەت بە خوێنکارەکانەکە من بە شانازی وەکو ماڵێکی جوانی خۆم سێرەکەم چکە خۆم پەروەردەی ئەوێشم من شانم تاوا کردو ئەم میوزیک ئەوەی کە گرنگە لە پۆلێکا لەگەر لەوانەیە کاگنالیش بزانێ 20 بۆ 25 تەلەبەبی شەرت نییە هەر 25 ببێ بە ژانیارێکی باشەتێکیدا شەرت نییە 25 بێ بە ئاکتەرێکی باش دەرهێنەرێکی باش گرنگەوەیە پەیمانگای هونەرە جوانەکان دەرفەتێکە ڕێگا نیشاندەرێکی ئەکادمیە کە تۆ تا چەند حەز و خولیاکەی خۆتە بینیتە ئەو حەزە ئاڕاستەی پێەیە بێگومان بۆ لەبەرەوەی تو ئێستایی بە منەڵی ئەم ڕێگایە بەرەو ئەوێڕوە ئیتر من لەم ڕێگایە ئەبێ خۆم چێش بۆم ڕێگایدانم ئەنجا میوزیکیش جیاوازە پەیمانگا تا چەند سوودی بە تۆ گەیان وەڵایی کاک سەرکۆ پەیمانگا زۆر سوودیە بۆ خوێنکار یعنی هەستت کرد کە بەڵێ من لە پەیمانگا پێشکەوتم مامۆسایان یارمەتی دەرن و بەس چەنە پەیمانگا چۆنڵی کاریگەری بەسەر خۆتۆ بێ خۆ ئەوەنە زیاتر هەوڵ بێ بێگومان پەیمانگا ڕێنیشان دەرە هونەر حەزە لەناوە سەرکۆ هەر لەسەر قسەکەی تۆ من یەکێک لە ناسراوەکانمان کوڕەکەی لە پەیمانگای هونەرە جوانەکان بوو هەر بەشی میوزیک لە ئێستاە بوارەکەی خۆی بەجێشتۆ لە بواری جوانکاری ئۆتۆمبیلە ئیشەکە ئەوە پیشەیەکە بۆ خۆی ڕێک کاتە دەرەکەوێت کەلانێ حەزی بۆ ئیشە زۆرتر تاکو مۆسیقاکە بە قەولی سەرکۆ مەژنێ هەمووی بێت بەوانە بێت بە کەسێکی زۆر دیاروە سەرکەوتو بەڵام ئەوەی کە حەزەکەیتیایە مهمەوەی دەستی ئەوان بکیلێ جا تۆ پارچەی تریشت ئامادە کردەوە بۆ ئێمە کاتە گوێی لێ بگرین لەم پارچەی خزمەتانە فەرمایە
دەستەکانت خۆش بێ ئین ماشەڵڵا لێ بێ ئەمەمان هەڵێدا وتیشمانەوە ئەمەتان ڕوومەتیوە گوڵی بێگەشت بەڵێ گۆرانێکی زۆر سۆنیاخانە من خۆزگەلەوەمان بپرسیە ئەمە نەجوان دانیشتوو بە دیاریەوە ئەوە ئای دەست خۆش دەست خۆش بێت ڕاستی چێژمان جا پارچەکان کە تاکو ئێسا بۆ ژەندیم کوردی بوو تایبەت بوو بە مۆسیقا و بە گۆرانی کوردی زیاتر وەکو حەزی خۆت حەز ئەەکەی لە چ جۆرە میوزیکێک بژەنی بۆ نمونە ئەبینین ئەوەی کە زۆر هەیە لە ئێسایە پارچە و باڵم بەرهەمە ڕۆژاواییەکانە تۆ خۆت حەزت لە کامیانە لە ژەنی وەڵای ساحر زیاتر حەزم لە ڕۆژینە شەرقەکانە با بڵێ زیاتر گۆرانی کوردی ئارەوەڵا ڕۆژ ئاواگان شەژەنم بە زیاتر حەزی خۆم بۆ فۆڵکی خۆمانە باشە کاکەنالی زۆر جارێ ماڵین ژەنیارەکانمان ئەبێ نۆتە لە بەردەمیان نابێت بەڵێ هەندێکیشیان ئەبن بە سەماعی وەکو خۆت بەڕێزت ئەم قۆناخە چۆن ئەتوانی تر نۆتەت نەوێت و تۆ خۆت بتوانی وڵای کاک سەرکۆ پێش هەموو شتێک ئەبێ میوزیکژەن کە با بڵێن ئەکادیم بێت و ئەکادیمی نەبێ بێ گوێسکی موزیکیە بێ گوێسکی موزیکی نەبێ ناتوانێت هیچ شتێ بکە نۆتەش گرنگە با بڵێن زمانی موزیکە ئەشتە هەر وڵاتێکەوە هەچتە هەر شوێنێکەوە هەر ئەو نۆتەیە بەڵام گوێشکەش گرنگە لەکەیەوە توال لێنە وڵای کاک سەرکۆ من هەر کە دەستم پێکرد بە بڵین بە سەماعی دەستم پێکرد ئەنجا فێری نۆتە بووم ئەو گوێچکەی موسیقیا کە ئەڵێ هەنێک کەس ئەم بەهرەیتیا هەیە ئەکرێت بۆ نمونە تۆ هەر پەرەی پێبێ وەکو بیسەرێک بۆ نمونە من ئێستا میوزیک ژەنیم بەڵام ئەمە زۆر کارەکاتە سەرکە خۆم چێژ لە میوزیک وەرگم ئەتوانم بۆ نمونە من خۆم کارکەم لەسەر ئەم بەهرەیە لە خۆم وەڵای سەحەرخانەوە زیاتر بە گوێگرتن ئەو شتە چارە سەر بێت تۆ گوێ زۆر بگری ئاشنایی بە تۆنەکانی میوزیک کە ئاشنا بوویتر با بڵێن توانین گوێسکی سەماعی پاکە بێتەوە بۆ میوزیک باشە بۆی کاتی کە ماومانەوە بزانام دوو پارچێکەشت ماوە دوو پارچی ترمان ماوە ئارەوەڵە پێمان خۆشە لەگە بینەرەکانمان ئەمڕۆ ڕۆژی پشووە ڕۆژی جیهانی پشووە بە میوزیکیش خۆراکی ڕۆحابەتی دارەوەڵا پارچەیەکە جۆمان بەسەر چاو
دەستخۆش هەڵە نەبم تۆ نانووی تو حەمیدبانێ ڕێز و خۆشەویستمانێ گۆرانێکی زۆر پشووەکە کەوتت مێشک بەڕاستی پشوەرەوەیە هەر زۆر جا باسی پشومان کرد ئێستا تۆ ئامێرێک ئەژێنیت کە بەڕاستی ژەنینەکەی وا ئەکات ئارامی پێ تایبەت ئەو بەرهەمانە ئەگەر ئاوەکو ئەمە لەسەر خۆ ئارام بێ خۆت لە کاتێکا بێتاقەت بیت چی ئەژێنیت کە هێورت ئەکاتەوە یان چێژی لێوەرەوای زیاتر با بڵێن ئەم بابەتانە ئەم بابەتانە بۆ هێورکردنەوەی مەشق خاصم بۆ بەیانیانەوە کاتانە ڕاست زۆر سەحر 5 دقمان ماوە خات و سۆنیاشمان ماوە ئەو پارچەی ئەویش با لە بیر نەکەی ئەو پارچەیمان پێشکەش کە دوای هەستێکانەچین خواردنێکی شەختاکەین دیارە لەگەڵ خواردنە بینی باش هەروەڵا خۆراوین باشە ئەمە دوو گۆرانی بووانی گۆرانی دووەمیان حەسەن زیرەک بوو نەشبی لەی چاو جوان گۆڵانی یەکەمیشان کۆڵان بە کۆڵان بە دوو تایە باشم سەحەروانیە هەر زۆر ناسینەی گۆرانی زۆر باشە بەرنامەیەکی پرۆگرامە کاراوەکە ئەوەی کە میوزیکەکە ئەژێنێتەوە کەلامەکە لەگەڵ ڕێکە بوو بۆ ئەوە تۆ هەوڵێک بە سەرکە لەگەڵی بڕۆ بەڕاستی چێژمان زۆر سپاس کەوات کرد بەرنامەکە بەیانیەکە ئەوەندەی تر جوانتر بێت لەم ڕۆژی پشوویە مێشکمان لەگەڵەوەی کە چێژ وەرەگرێ پشوویەکی ژوەر بگرێ